دڵچیت پێ بڵێم چیت بۆ بنووسم. خەیاڵەکانم هەمووی بێسوود بوون، ڕاستیەکانیش بۆم دەدوێن کە من زۆر هەڵم. بەڵێ هەڵم زۆریش. پەپوولەکانی ئارەزوم کوشت. ئەی خەیاڵی دواکەوتوم. هەوری ڕەشت ئاسمانی دڵی لێ کردوم بە باران و پاراوت کردم لە غەم و دڵتەنگی و بێئارامی گۆش بووم. هەر تۆ پێوزی ڕەحمت لە دڵتا نەهێشتم ونت کرد، تەنانەت خۆشم خۆش ناوێت کە من چەند هەڵم. خەیاڵەکانم کۆچیان کرد و ڕاستەکانیشیان لێوە کردم. بەڵێ من هەڵم چون باوەڕشم بە خۆشەویستە سەرزارێکەکان کرد، زۆر بێتاوانیش بووم، لە خەیاڵەکانی خۆم ئاسوودە بووم. خەیاڵەکانم ئەفڕن و لایەنێک ئەکەن بە ماڵی دڵ، بەڵام ئاسوودەیم لە ڕاستیەکانەوە دوور بوون. خەیاڵەکانم لانێ دڵیان لێ کردم بە باران، بەهاری سەوزیان بێبۆن کرد و لێ زەردکردم و گوڵەکانیشیان سیس کرد. ڕەشەبای غەمەکانیان بەسەر دڵی تینوم داهێنا. ئێستاش من تینووی ڕاستیەک کە لە ناخی دڵەوە بۆم بدوێ. زۆریش هەوڵمدا تا لە ڕاستیەک بگەم، تاکو غەمەکانی خۆمی بۆ باس بکەم، بۆەوەی لە خەیاڵەکانی ڕابردوم هەڵبێم و کۆچ بکەم بەرەو دەریایەک کە هەموو ڕاستیەکانی خۆمی بۆ باس بکەم و سەبووری ببەخشێ بە دڵم. دڵ هەرچەندە بچووک بێت و بۆشایەکی بچووکی داگیر کردبێ، بەڵام لە چەشنەکانی ئێش و ئازار و تەنیایی باگایە. جا بۆیە جێگەی سەرسوڕمانە کە بڵێم من هەموو ساتەکانی تەنیاییم بە خەیاڵەوە بەسەر برد. بەڵام خەیاڵەکانم بێسوود بوون و ڕۆژە ڕووناکەکانیان لێ کردم بە تاریکە شەو.